ئەوە ڕۆشتم، ئەوە ڕۆشتم. ئەی یەخوا بەخێر بێ سەر ئەو چاوەم، جا ئەمر کە چییە خۆی؟ چاوەکەم. ئەنە عەلە پێپەتی ئەمە تۆی؟ ئیحترامی خۆ بگرە من زۆ چیتە؟ ئەرە دە باشە ماڵە ئای یادگاریمانە بوو بێکەوە عەلە. حەزەکەی پێ بڵێم مزەدزە؟ ئەرە دە باشە من سوعبەتێکمە لەگەڵە. ساحێبی مەتعەمەکە بانگم بڵێم لەسەر دزی دەرکراوە؟ ئەرە دە تۆ هێواش ماڵا بێ ناماقوڵیم کرد و سوعبەتم کرد. ئیحترامی خۆ بگرە وە چیە ئەو قسانەی؟ دە باشە دە تەواوی دە ئەمر کەن جازە چییە خۆی؟ چیە لە فڕنەکە نەماوی حەجەرێکە؟ کورە عەلە چی بووە باسکەم لە فڕنە خۆ باش بوو فڕنەکە بۆم بەڵام ڕۆژێ خاس پیامە تەقیەوانێ بۆ نەتەقیەوانێ یەک توخمی بەلەشمۆ نێشت. جا خۆ ماشەڵا ئێستاش ها ئەڵێی برای بزنی. وەڵا هینەوە تۆزێ موم بە قوەتە ئیتر زوو هاتەوە ها ئینجا ئەمر کە. چیمان هەیە؟ وەڵا کەبابمان هەیە گۆشتمان هەیە تکەمان هەیە قۆزیمان هەیە گوڵمان هەیە. بەس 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 یەک کەبابی مەحشیم بۆ بێنە تۆزێک توون بێ. ئەمە کەبابێکی مەحشی تۆزێ توون بێ هیچ کە ناخۆی تەواو؟ وەڵاهی ئەگەر هەتان بێ تازە گون حەزم لە fresh ێک هەیە. fresh ە ی ئەم بەیانیە و بێ خەم بە. ئاوا؟ ئا ئا دە زۆر باشە شیشێک گونیشە. کەبابێک بێ بۆ مامۆسا. ئەزانی چۆن مزە با گونەکە تۆزێک زیا ببرژێت. باشە ئەو مامۆسا با زیا ببرژێ ئاگاتان لێی بێ. کاکە لەسەر خۆ بە قوربان تۆ ناموسی منە بر. ئێ بۆ بۆ؟ ئێ خۆ من کە ئەڵێم زیا ببرژێ هەر ئەوەنەی کە نەسووتێ تەواو بەس نەسووتێ. ئاگاتان لە مامۆسا بێ نەسووتێ. مامۆسا گیان خزمەتتان. کاکە تۆ حەیامێک ئیشەڵڵا داوای گونم نەکردایە بەس کەبابم خواردایە. واز لە کە بێنن مامۆسا نایخوات تەواو. کاکە یەک کەبابم بۆ بێنە مەمنونم. باشە تەواو هیچ کەو ناوێ؟ نە دە بڕۆ دە بڕۆ دە بڕۆ هەتوی ناموسی پیاوە با نووسێ. وەستا گیان یەک شیش کەبابی جوانم بۆ مامۆستا بۆ حازر کە. یەک شیش. کاک عەلی گیان ها چەند چ کەبابێکە. باشە زیا ماڵە باش باش بە قورعان هەموو شاگردەکان بانگەکەم لەسەر ئەوە دەرکراوە. ئەی دە باشە دە ماڵەوە دە من سوعبەتێکم لەگەڵ. دە بیان نانەکەم. تەواو بڕۆ من. تەواو ئەڵێم وەرە. ئا مقەبیلاتێکم بۆ هێنی. دە مقەبیلات حازر نییە زۆر ئەوە نییە. ئا وەڵا. دە باشە دە باشە ئەوە نەمخوارد. باش. ناجسی ناڕەسەن. ئەی پێ. وەرە وەرە تەنیشتم وەرە باوە وەرە تەنیشتم مەکە قەینا قەینا کوڕم ئاوا سەیر دەکردم هەستەکەم زۆرێ برسیە. ئا برسیمە. ئێ سەر بانگ بۆ بانگ؟ نا ناخۆم ناخۆم. بۆ ناخۆی؟ نا پارە پارەم پێ نیە ناخۆم. نە کورە من بۆ دەکڕم بابە خۆ سەری دنیا بە پوش نەگیراوە بە قوربان. ئا. وەڵا. قوربانی مامە. دە بەسە. مزوە ئا وەرە ڕۆڵە وەرە. ئێستا خواردنێ بۆ بانگ کەم. وەڵا مامۆستا. خۆش مامە. چییە کورە ساخۆم پێی بڵێ. کەباب. کەباب. چەند؟ یەک دانە. نە جا بۆ یەک کەباب ڕاوەسە دوو شیش کەبابی بۆ بێنە. وەڵا وەستە وەستە وەڵا مادەم مامە دەستی دڵی ساف و ئەوەیە بیکە سێ کەباب. ئەمە سێ کەباب. مەحشی. کورم ئەخە سەیری حەجمەکەم جێی سێ کەباب نابێتەوە. مامۆستا دوو ڕۆژە نام نەخواردووە زۆر بۆی بێنە بۆی بێنە بۆی بێنە. بەسەر چاو کوڕی من کوڕە خۆ سەری دنیا بە پووش نەگیراوە کوڕم. مامە. حەزەکەی لەگەڵ منا بخۆ تا خۆ. نا نا قەینا. نا قەینا نییە ڕۆڵە خۆ قابیلە خۆ لەسەر خۆ. ساردی ناخۆی؟ من زۆر کاکە ساردیکی بۆ بێنە. ئاو ئاو ئاو. ئاو ساردی بەیەکەوە ناخۆی کوڕی. یەڵا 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 بۆی بێنە. ئاویشی بۆ بێنە کاکە. ماساو ماساو. ماسایی بۆ بێنە. لەسەر خۆ کوڕم. نەیڕێژێ بە پۆشما نەیڕێژێ. ئەو کەڕ کوڕە ڕۆڵە تۆ ڕادیاتەرێک و نییە ئەوە هەمووی ڕۆی خۆ. نا کوڕمەوە پلاستیکە ناخۆی ئەوەیان دانێ ئەوە دانێ. وەڵا تۆ وا بکە من تری هەر تێرم نەخوا هەر. هەمووی لوژە پەلە بەسێ هی خۆت یە کەبابەکەی خۆت یە کوڕم. نا نا نا. هی باشە بە ڕووتی مەیخۆ لە بە نانەوە بیخۆ. خوا عافیەتی بێت. کورە خۆ هێشتا پیاو چاکم ماوە لە دنیا. دەبی و نانەکەم خۆم ئاخر کە ناخۆشیەکەی. خوا بێ بە باسەوە بگرێ مامە. ها؟ ئۆ خوا خوا بێ بە باسەوە بگرێ خوا. ئەوە چیە دوعام لێ ئەکەی؟ خوا دەست بە باسەوە بگرێ. ئا ئا ئیشەڵڵا کورە خوا گەورەیە خوا ارحم الراحمینە بەس تۆ پەلە مەکە لە شوێنێکە دەگیرێ پەلە مەکە کوڕم. ئێ باشە کوڕم با کەبابەکەی خۆ بهاتە خۆ تۆ هەمووی هینەکەی منی خوارد. نا ئەوەتا ماوە ماوە. کوا ماوە؟ ماشەڵا لێی هەباشەی هەرچی هاتە بەردەمی بیهاڕە. پەلە مەکە کوڕم ئێستا کەبابەکە ئەوە. ئەوە کەبابەکەی خۆم هات ئەوەی خۆم هات. هی خۆم چیە؟ شەریکم برا. وەڵا مامە نایدەم. ئێ ڕۆڵە تۆ هی منی خۆ هەمووی خوارد پارچەیەکم بەش بە. مامە دوورە لە لایم نەخواردووە. بەش بیخۆ. نا قەینا ئەمە دەدەمێ. نا نا ویژدانم قبوڵ ناکا من ئەوە بخۆ. لەبەرەوە تۆ نانی خۆ بخۆ تۆ تێر بە. باشە کوڕی من من لە یەک شت سەر دەرناکەم تۆ ئەوەنە سەرت تاتکێکەیت و ئاوا برسیتە چی ئەڵێ ڕاویان ناوی؟ نەوەڵا. ئەی پۆلیس ڕاوی ناوی؟ نا لە ماڵ پۆلیسی چی؟ ئەی لە ماڵەوە ڕاو کردووە؟ نە بابە نا. ئەی مەعقولە ئاخر دوو دانە ڕۆژە تۆ نانە نەخواردووە؟ خۆ خۆی بخۆ. چییە چییە کوڕم چییە کوڕم چییە وەرە وەرە مەترسە مەترسە ڕامە بۆ کوێ ڕاکەی کوڕم چییە چی؟ ئەوە کەبابت خوارد لێرە؟ خەی چییە کە براژن وەڵا من بۆم کڕی وتم با دوو سێ کەباب بخوا برسی بوو. ئەگە ماڵت ئاوەدان نەبێ و سەرت بە تاشین چێ کەبابت بۆ کڕی بۆ کوڕی من. دە وەرە پیاوەتی بکە براژن من پارەی پێ نەبوو کوڕەکە برسی وتم با دوو سێ کەباب بخوا. کاکە گیان خۆ ئێمە موحتاج نین بە قوربانە بم ئەمە ئەبوایە مەعیدەی بەتاڵ بێ دە دەقەی کە عەمەلیاتی هەیە. ئەی عەمرت نەمێنێ بۆ خاتری پێخەمبەر بۆ قسە نەکرد ڕۆڵە نەهێشتێ کەبابەکەم بخۆم ئیشەڵا لە ژێر ئەو بەنجەیا دەرناچم. دەبڕۆ دەی عەمرت نەمێنێ سەیری کە.